شەش کەسان di dibistanekê de. Xelkê Qamişlo Remezanê pîroz dikin digel zehmetiyên aborî. Û çima xelkê bi emrê Emerîkî û xanenişîn rû dikin deverên germ? Silav û rêz û bi xêr hatin bernameya Kurd Connection ji Dengê Amerîka li Washington. Polîsê bajarê Nashvilleê wîlata Tennessee kar dike ji bo naskirina sedemên li pişt teqekirina dibistanekê de şeş kes ji wan sê zarok kuştîn. Xanimeka ku bi çekê otomatîk ew hêriş kiribû ji aliyê polîsan ve hat kuştin wê nexşeyê dibistanê bi dest xistibû cihên kamîreyên çavdêriyê û derokên çonejorê jî. Wê her wesa peyamek nivîsî jî hiştibû pêşniyaza planên êrîşên dî li çend cihên dî dike. Di wê êrîşa roja duşembê de sê zarokên neh salî, du mamosta û karmendekî wê xwendingeha Kristyanan a 200 qutabî hatin kuştin. Ji bo rêzgirtinê li şeş qurbaniyên teqekirina li dibistana Kristyanan de li bajarê Nashvilleê wîlata Tennessee ku sê ji wan zarok bûn, Serok Joe Biden ferman da alayên Amerîka li heta nîvê werin nizimkirin. Ajansên ewlekariyê dibêjin wan pêtir çek li mala wê tawanbara êrîşkirî dîtine. Di vê vîdeoyê de dîmenên teqekirina kujekiya ku li xwendingehekê li Nashville rûdayî tên dîtin. Dema ku çekdarek teqê li dergehê şîşeyê xwendingehekê diket û du curên çekan helgirtibûn. Desthilatdar dibêjin Audrey Hale teqe li şeş kesan kirin û kuştin di nav wan de jî sê zarok bûn. I was literally moved to tears to see. Ya rastî rûnikên min hat nexwar dema ku min ev dî û zarok dîtin ku ji avahiyê derdikevin. Ew zarokên bûyne qurbanî jiyên wan neh sal bûn. Evelyn Dieckhaus, Haley Squire, William Kinney, rêvebera xwendingehê Katherine Koonce, digel de du mamosta, Kynthia Peak, Mike Hill bûn. We just need to embrace those that are Tenê grieving. pêdivî ye ku em kesên xemgîn hembêz bikîn, ji ber ku di demên wiha de em jî li gel wan xemgîn dibin. Because we grieve with them. Li gorî polîsan Hale teqel trombêla wan derveyê xwendingehê kir. Du efser yekser berev cihê teqekirinê çûn teqel wê kirin û kuşt. Desthilatdar dibêjin ku wan baweriyeka bihêz heye ku Hale ya jin ya 28 salî ya ku xwe ku transgender anku regezguhor diniyasî There's multiple victims down inside the school. Shooter is down as now as well. Berê xwendekara xwendingeha taybet ya Kristiyana bû. Di heman dem de polîsan çend belge û çekên din di mala wê vedîtîne. Vekolîn hêj berdewam in ka çi bûye egerê ev ê hêrişê. Ji bo raporta Lindsay Watts hatîn mayî Dengê Amerîka. Karbidestên Meksîkî dibêjin 40 kes mirin di agirekî de wesa diyar e penaberên tûre li hember vegerandina wana berdabûn navendekî li nêzîk sînorên Amerîka. Derengiya derengiya roja duşembê agir berbû navenda penaxwazan ya niştîmanî li Ciudad Juárez Serok Andres Manuel Lopez Obrador got wesa diyar e ku koçberan agir berda navendê ji tirsa ku ew werin vegerandin ji bo welatên wan. Wî gote rojnamevanan koçberan li pêş penagehan agir berda berên ji darî durustkirî lê wan kontrol li ser wî agirî nema ku bû sedema wê karesata mezin. Li dadgehan dozek hatiye vekirin renga encamên wê bandorek mezin li ser xercî û lêçûna dermanên bi raçête hebe. Dadgehan ew kampanî kirine armanc ku xwediyên wana biryarê li ser buhayê dermanan didin. Dadgeh wana weka cerdeyan bi nav dike. دوێنێ بەیانی ڕاوێژکاری یاسایی ئاگاهی دایە کۆمپانیەکانی سیگنا و هیومانا و هەروەها پرایم ثێراپیتیکس و باس لە پیلانگێڕی ئەم کۆمپانیانە دەکات بۆ هێشتنەوەی نرخەکانی دەرمان لە ئاستێکی بەرزی نابەجێدا. It's a modern ئەم کارە شێوازێکی مۆدێرنی چەتەگەرایی نایاساییە. ئەی جی دەیڤد یۆست سکاڵایەکی یاسایی تۆمار دەکات و دەڵێت گوایە بەڕێوەبەرانی بواری قازانجی دەرمانسازی پەیوەندییان بەو کۆمپانیانەوە یان بە پی بی ئێمسەوە هەیە، ئەو کەسانەش پێیان دەگوترێت کەسانی نێوەندگیری پیشەسازی دەرمانسازی و ئەوانە کۆمپانیایەکی لاوەکیان لە سویسرا دامەزراندووە بۆ هاوبەشی پێکردنی زانیاری سەبارەت بە نرخەکانی دەرمان لەگەڵ کێبڕکێکاران، ئەو کارەی نرخەکانی دەرمان بەرز دەکاتەوە. لە ڕاستیدا ئەوە دیاریکردنی نرخی دەرمانە و هەروەها دژی کێبڕکێکردنیشە. ئەمە ئەوە بوو کە سەرۆک بایدن لە وتاری ڕەوشی وڵاتدا لە دژی ڕاوەستا. ئێمە لە هەموو وڵاتێکی دیکەی گەورەی سەر گۆی زەوی پارەی زیاتر دەدەین بەو دەرمانانەی بە ڕەچەتە دەفرۆشرێن. سەرۆک بایدن بانگەشەی بۆ یاسای کەمکردنەوەی هەڵئاوسان کرد بۆ هێشتنەوەی نرخی ئەو دەرمانانەی بە ڕەچەتە دەفرۆشرێن وەک ئەنسۆلین بۆ کەسانی بەتەمەن، ئەوانەی حکومەت خەرجیەکانی خزمەتگوزاری تەندروستیان دابین دەکات و ئەو نرخە مانگانە سی دۆلار لەسەریان بکەوێت. کۆمپانیا گەورەکانی دەرمانسازی بە ناڕەوایانە مانگی سەدان دۆلار لە هاوڵاتیان دەسێنن و بەوەش قازانجی پێوانەییان دەستدەکەوێت. بەلای کەم سێ کۆمپانیای دەرمانسازی لە ئێستادا نرخەکانی دەرزی ئەنسۆلینیان کەمکردۆتەوە، بەڵام بۆ زۆرێک لە خەڵکان ناتوانن دەرمانەکانی دیکە بکڕن وەک خاتوو سوو مێڵکن لە ئۆهایۆ. نرخی ئەو دەرمانانەی دیکە کە بەکاریان دەهێنم زۆر گران بوون، وەک خوێن ڕوونکەرەوە و هەندێ دەرمانی تایبەتی کولسترۆڵ، ئەوانەی بەردەوام بەکاریان دەهێنم. کۆمپانیاکانی PBMS ئەوانەی لەم دۆزە یاسایەدا کراونەتە ئامانج دەست بەجێ وەڵامیان نەداوەتەوە. سمکۆ عەزیز، دەنگی ئەمریکا. سەرۆکی ئەمریکا جۆ بایدن ئیسرا دبێژە ku ئیسرائیل nikare berdewamiyê bide li ser reformên cihê mişt û mirê û bûne sedemên aloziyên siyasiyên çend mehan û rexneya welatên Rojava jî. Serok Biden got weke her kesekî piştevanê Îsraîlî ez gelek nerehet im ji pêşhatên li Îsraîlê diqewimin. Ez bi rohnî dibêjim nabe ew berdewam bin. Li demê seredanekê ji bo North Carolina, Biden gote rojnamevanan ew hîvî dike ku Serokwezîrê Îsraîlê Benjamin Netanyahu bi awayekî reftarê bike ku çareseriyên navendî bibîne û lihevhatinê jî bike. Wî got jî niha ew hizra mêvandarîkirina Netanyahu ji bo Koşka Spî nake. Serok Biden dibêje ew ketiye xema îhtîmala ku Rûsya çekên taktîkî yên navokî li Belarûsê deyne. Li Koşka Spî Serok Biden gote rojnamevanan ku hêjta Rûsya karek wisa nekiriye lê got jî ev şêweyê axaftinê ku tê bikaranîn gelkê xeter e. Li roja Şemê Serokê Rûsî Vladimir Putin gotibû ku ew bi Belarûsê re gihaye rêkeftinekê ji bo danana wî Rengê çekî li erdê wan Bêlarûsê jî ew çend piştrast kiriye û dibêje ew biryar bersiv e ji bo fişara Rojava û danana cizayan li ser wê û her wesa bihêzkirina leşkerî ya NATOyê li nêzîk sinûrên wê. Encûmenî Sînatî Amerîka hengaw denêt berew helweşandnewey yasayekî pêş 20 sal ke deselatî firawan be serokî Amerîka dedatin bo deda bo şer le Iraq. Em hewley du partî Kongres le katêk daye ke zorêk le sînatorekanî Amerîka delên Kongres debêtin deselatî xoy dupat bikatewe û rêgirî le xirab bekarhênanî hêzî serbazî bikat. باڵادەستیی سەرۆک بۆ دەرکردنی فەرمانی جەنگ یەکێکە لە گرنگترین مۆڵەتەکان کە لەلایەن کۆنگرێسی ئەمریکاوە دراوە. کۆنگرێس مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکانی بۆ جەنگی کەنداو لە ساڵی 1991 و لەشکرکێشیەکانی ئەمریکا بۆ سەر عێراق لە ساڵی 2003 دا بەخشی. دوای دەیان ساڵ ڕەنگە بەشێک لەو دەسەڵاتانە کۆتاییان پێبێت. ئەمریکییەکان بێزارن لەو کردەوە سەربازیانەی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست کۆتاییان نایەت. زۆرێک لە ئەمریکییەکان تەمەنیان گەیشتۆتە ڕادەیەک تەنانەت ساڵانی سەرەتای شەڕی عێراقیشیان بیرچۆتەوە. ساڵانە ئەم مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکان لەسەر کتێبەکان بەجێدەهێڵین، ساڵێکی دیکە بەڕێوەبەرایەتییەکی داهاتوو دەتوانێت خراپ بەکاریان بهێنێت. مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکان دەسەڵاتی بە سەرۆکەکانی ئەمریکا داوە بەبێ ڕەزامەندی کۆنگرێس ئۆپراسیۆنە سەربازییەکان ئەنجام بدەن. یاسادانەران ساڵانێکە هەوڵی هەڵوەشاندنەوەی ئەو مۆڵەتەیان داوە و دەڵێن ئەو یاسایانە بەسەرچووە. بە هیچ شێوەیەک چەکی کۆمەڵکوژی لە ئێراق نەدۆزرایەوە. هەڵوەشانەوەی ئەم ڕێگەپێدانەی بەکارهێنانی هێزی سەربازی. بەو مانایە نییە کە ئەمریکا بووەتە دەوڵەتێکی ئاشتیخواز، بەو مانایەیە کە ئەمریکا بریارە ببێتە دەوڵەتێکی دەستووری. بەڵام هەندێک لە کۆمارییەکانی ئەنجومەنی سینات دەڵێن هەڵوەشاندنەوەی ڕێگەپێدان وا لە سەرۆکەکان دەکات بژاردەیەکی کەمیان لەبەردەستا بێت بۆ وەڵامدانەوەی خێرای هەڕەشە بەردەوامەکان. ئەمریکاییەکان لە عێراق خزمەت دەکەن، ئێمەش قەرزاری ئەوانین کە دڵنیابین لەوەی دەتوانین هەر هێزێکی سەربازی پێویست بەکاربهێنین بۆ پاراستنیان لە میلیشیا شیعەکانی عێراق کە بە فرمانی ئێران دەجوڵێن. سەرۆکەکان لەلایەن دەستووری ئەمریکاوە پۆستی فەرماندەی گشتی هێزە چەکدارەکانیان پێدراوە، لە مێژە بەبێ ڕەزامەندی کۆنگرێس و زۆر جاریش بەهۆی فشارێکی کەمی کۆنگرێسەوە ڕێوشوێنی سەربازییان گرتۆتەبەر. پێشنیازی هەڵوەشانەوەی مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکان ڕێوشوێنی پاراستنی زیاتر لەخۆدەگرێت کە مەبەست لێی خۆبەدوورگرتنە لە خراپ بەکارهێنانی دەسەڵات و دڵنیابوون لەوەی سەرۆک دەتوانێت بە خێرایی مامەڵە بکات ئەگەر هێزەکانی ئەمریکا لە دەرەوەی وڵات هەڕەشەیان لەسەر بێت. هەردوو لایەن قسەیان لەسەر ئەوە بووە بەکارهێنانی هێز لە دوای یازدەی سەپتەمبەرەوە هەرگیز وادە و جوگرافیایەکی نابێ، جا هەڵوەشاندنەوەی دەسەڵاتدارێتی بە شەڕی عێراق نە کۆتایی بە هیچ شەڕێک دێنێ نە هیچ ژیانێکیش ڕزگارەکا. هەوڵەکانی پێشوو بۆ تێپەڕاندنی ئەو ڕێوشوێنە شکستی هێناوە، یاسادانەران لەم هەفتەیەدا مشتومڕ لەسەر ئەو بابەتە دەکەن و هیوادارن سەرنجی دەنگدەرانی ئەمریکا ڕابکێشن. بڕیارە لە کۆتایی ئەم هەفتەیەدا هەڵوەشاندنەوەکە بە 60 دەنگ ئەنجوومەنی سینا تێپەڕێنێت. ئەنجوومەنی سینا لە ساڵی 2001 دا بە زۆرینەی دەنگ دەنگیدا بە درێژەدان بە مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکان لە ئەفغانستان لە شەڕی جیهانی دژی تیرۆردا. لە کاتێکدا گرتنەبەری ڕێوشوێنەکان لەلایەن هەردوو پارتەکەوە پشتیوانی دەکرێت، بەڵام ڕەخنەگرانیش ڕایەکی جیاوازیان هەیە لەوبارەیەوە. هەردوولایەن لە بنەڕەتدا ئاماژەیان بەوە کردووە کە مۆڵەتی بەکارهێنانی هێزە سەربازییەکانی یازدەی سێپتێمبەر بە هیچ شێوەیەک هیچ سنوورێکی کاتی و جوگرافی نییە. هەڵوەشاندنەوەی مۆڵەتی شەڕی عێراق کۆتایی بە هیچ شەڕێک ناهێنێت و هیچ ژیانێک ڕزگار ناکات. هێشتا دەبێت هەڵوەشاندنەوەکە لە ئەنجوومەنی نوێنەرانی ئەمریکا بە سەرۆکایەتی کۆمارییەکان تێپەڕێنرێت. دەکرێت لە کۆتایی ئەمساڵدا وەک بەشێک لە بودجەی ساڵانەی بەرگری مشتومڕی لەسەر بکرێت. ئاسۆ جەبار، بۆ ڕاپۆرتی کاسرین جیپسن، دەنگی ئەمریکا، واشنتن. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ. من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. بۆ جارا سێمە دڤان ڕۆژادا نرخێ نەفتێ بلند دبە دگەل ڕاوەستاندنا فرۆتنا نەفتا هەرێما کوردستانا ئیراقێ. ئەڤێ ژی ترسەک پەیدا کریە ژ کێمبوونا نەفتێ و کریزەکا بانکان. هنارتنا 450 هەزار برمیل نەفتێ هەر ڕۆژەکێ ژ هەرێما کوردستانا ئیراقێ هات ڕاوەستاندن پشتی بڕیارەکا دادگاهەکا ژۆرا بازرگانیا پاریسێ. دەستپێکرنەڤا هنارتنا نەفتێ پێتڤی بە ڕەزامەندیا حکومەتا ناڤەندیا بەغداێ هەیە. ئیرۆ چارشەموێ کەمپانیا DNO یا نەرویجی ڕاگەهاند کو وێ دەرئینانە نەفتێ ژ بیرێن هەرێما کوردستانێ ڕاگرتیە. لە ساڵا 2022 وێ ڕۆژانە 107 هەزار برمیلێن نەفتا خاڤ ژ دوو کێلگەێن هەرێمێ بەرهەم دیئینان. هەلبژارتنێن هەرێما کوردستانا ئیراقێ هاتن پاش ئێخستن لێ نها رایەدارێن هەرێمێ لە ژێر فشارە وەڵاتێن دۆست و خەلکی هەرێمێ نە ژ بۆ کو هەلبژارتن ئەف ساڵ وەرن کرن دیارە هەنەک ناکۆکیێن سیاسی هەنە لە هەمبەر شێوەیێ هەلبژارتنان و داتایێن کەسێن کو مافێ دەنگدانێ هەیە کاربدەستێن پارتیان دیار دکن کو نێزیکبوونەک هەیە ژ بۆ چارەسەریان لێ پرسا نوێنەراتیا کێمانیان، کێمانیێن ئۆلی و نژادی ژی جهێ مشت و مڕێ هەتا نها ژی چما ژ بۆ شرۆڤەکرنا و بەرسڤا ڤان پرسیارێن مە ئەمێ ئیرۆ مێڤاندارییا ئەندامێن سێ جڤاکان بکن ژ پێکهاتێ خرستیانان جۆزیف ئسڵیوە ئەندامێ بەرێ یێ پەرلەمانێ هەرێما کوردستانێ و جێگرێ سەرۆکێ ئیتیحاد بەین النهرین یا نشتیمانیە کو هەتا نها دیارە نە حازرە لێ ژ پێکهاتێ ئێزدیان گوهدار عەلی. Guhdar Elî Coqî, mîtoloj û lêkolerê çanda Êzdiyan di pê re em ê mêvandariya endamekî pêkhatê Tirkmanan jî Aydin Marûf wezîrê pêkhatên hikûmeta Herêma Kurdistanê bikin. Lê diyar e niha ka guhdar bi tinê amade ye. Ka guhdar dem baş spas ji bo demê we. Em dizanin Êzdiyan kotaya xwe di Parlemanê Herêmê de ji dest daye. Lê car car Êzdî tên hilbijartin. Ev çend sal e diyar e di hilbijartinan de nûnerên Êzdiyan dernakevin. Bi tenê bi wekû dibêjin bi teskiye yan bi fermana partiyan û bi taybet jî Partî Demokratîk Kurdistan endamek dişte Parlemanê Herêma Kurdistanê. Kêşeya Êzdiyan ji bo parleman û nûneratiya wan di di parlemanê herêmê de çi ye bi kurtî eke tu ji me re bêjî? Belê, Rêz û silav bo we, destpêk spas bo vê delîvê. Bi rastî wek ku em bên berê xwe bideyne mukewinê giştî yê Kurdistanê û di nav de mukewinê Êzidiyan di Kurdistanê de her çend e ku em deyne hejmartin wekû mukewinê di wê civakê Kurdistanî de wekû Herêma Kurdistanê. Lê îro roj ev em çend sal e em dibînîn wekû kote em naçîne di Perlemanê Kurdistanê de belam wekû cenabê te îşaret pê dayî yan bi tezkiyeya Partiya û bi taybet jî Partî Demokratî Kurdistan handa hindê detin ku perlemantarek me hebitin di di civata perlemanê Kurdistanê de. Her çend di perlemanê di borî de berî ku mesela wextê mesela kotî hey demek hebû me çar perlemantar hebûn heta pênc perlemantara ku meselen ew maf û erkên rewa ew ê civaka Êzidiya anko Êzidiyan Community gihande ber desthilatê û her çende ku êş û azar berdewam bûn, belam hebûna çare heta pênca bitir êş û azarê civakê Êzidiyan siviktir lê dikirin û asantir lê dikirin. Îro roj wextê em bên berê xwe bideyne mesela Perlemanê Kurdistanê ka çawa wekû em Êzidî wekû pêtivî diçine di nav perlemanê de li hêr em em tûşî du kêşa dibînin yekekê dexîl. Yek ji wan e ku em Teyne hilbijartin netewe wekû Kurd, belam wekû kemînên olî em kemîna diwêne di Kurdistanê de, beramberî wê çendê em kemînê di oliyê dî dibînîn ku hebûna xwe di Perlemanê Kurdistanê de bi quwet jî wehayî wekû Krîstiyana ku ez bawer dikim heta pênc heta pênc endamê di perlemanî wê teyn. El merhela çûyî ya Berlemanê Kurdistanê kiçeke bi tinê ya me hate destnîşankirin ku bite endama perlemanî. Ew jî xwişka Hediya bû ku ji Belê. Kak Guhdar, ez ê bêm Kak Guhdar, ez ê bêm ser mesela kota Êzdiyan taybet jî çima nemaye û çima di parlemanê herêmê de nemaye. Belê niha Kak Joseph Sliwa digel me ye. Min dixwest ez behs bikim, digel wî behs bikim ka kêşeya Kristiyana digel hilbijartina çi ye û digel nûneratiya wan di parlemanê herêmê de çi ye. Kak Joseph spas ji bo demê wan. Dizanin Kristiyana kota wan pênc kes in di parleman de. Çima ew gazindê dikin? Li ser çî gazinda wan li ser çi ye? Ew katetan baş. Rêz û silav bo cenabtan. Min bibûrin li nav seyare daniştûm. Li ber ewey bi rêgawam li Bexda li bo Erbeîllo. Qeynake hîwadarm ta hîwadarm skypeket û dengeket baş bê bew şêweya memnûnîn ême fermo. Zor spas zor spas. Berêz ême ême bi nav şeş شەش کورسیمان هەیە بەڵام بە فعلی هیچمان نییە. چۆن؟ چۆن دەبێ؟ لەبەر ئەوەی من یانی پێم پێم ناخۆشە واقعێک باسی بکەم چۆن کاتی خۆی سەدام معاملە لەگەڵ کورد و پێکاتەکانی تر معاملەی دەکرد جاشی بۆ خۆی دروست کردبوو بە ناوی کورد ئێستاش دەسەڵات لە هەرێمدا هەمان هەمان شێوە بە هەمان شێوە معاملە لەگەڵ ئێمە دەکات چەند جاشێک بۆ خۆی دروست کردووە بە ناوی ئێمە قسان دەکەن بە ناوی ئێمە قەرار دەدەن ئەمەش قەرار قەراری ئێمە نییە، قەراری ئەو ئەحزابە باشە موتەسەڵیتانەیە. کاک جۆزیف کاک جۆزیف با با پرسیاری ئەوە بکەم تۆ تۆ بابەتێکی زۆر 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 گرنگ و وەکو بڵێن مەترسیدارش باسەکەی و من حەز ناکەم خەڵکانی دیکە اتهام بکەم بە جاشێتی یان نەجاشێتی یان بەڵام نا نا من ئێوە گوتم من گوتم من باڵە گوتم جەنابت بەڵێ نەتگوت. بەڵێ باشە دەزانم من قەت و قەت وا شتی وا ناڵێم بەڵام من پرسیاری ئەوە دەکەم بۆ دەسهەڵات تاوانبار بێت لە کاتێکدا کە بڕیار بڕیاری خەڵکە دەنگ دەدەن یانی لەسەر شێوەی لەسەر شێوەی هەڵبژاردنەکانە یان فەرموو فەرموو. نا نەخێر نەخێر ئەوە دەسە خەڵک دەنگدانی خەڵک نییە مەم با لە بۆتان ڕوون بکەمەوە یەکەمین ئینتخاباتەکان هەمویان تەزویر دەکرێن. و عەقڵیەتێکی دروست بووە ناتوانن وازی لێ بێنن ئەوە لەلایەک لەلایەکی تر ئێمە داوا داوا دەکەین کەوا دەنگدەرانی مەسیحی کەلدۆ ئاشووری سریانی مەحسوور بکرێ لە کریستیانەکان یان لە کەلدۆ ئاشووری سریان و ئەرمن بۆ قەوائیمی خاصە بە کەلدۆ ئاشوورییەکان و سریان و ئەرمەن بەڵام دەسەڵاتدار موافقەت لەسەر ئەوە ناکات لە لە یاساکەدا هەیە دەموێ باسی ئەوە بکەم پێت بڵیم کە تۆ دەتەوێت چی لە یاساکە بگۆڕێ بۆ ئەوەی ئەو شێوەی کە خۆت داوا دەکەی جێبەجێ بێ بەڵام دەچمە لای کاک گۆهدار و کاک جۆسیف ئەگەر دەرفەتمان بدەیت و لە ناو سەیارەکەی خۆتدا سیراحەت بکە کەمێک چەند دەقیقەیەک تا دەگەڕێینە لای تۆ کاک گۆهدار من ئەز دخوازم بزانم یعنی ji ber çi kota êzdiyanî ne yani em zanin kota di parlemana da di nûneratiyan da ji bo kêmaniya kêmaniya olî be kêmaniya nijadî be her çi kêmaniyek bitin heta bo xaniman kota heye ji ber çi li herêma Kurdistanê Kota بۆ ئیزدیا نینە. ئێ کەکێ دەخیل زانی من پشتی گوێ خۆ دایە برادەرێ خۆ ژی کریستیان ئەز ئەز هەوڵ دەم من دەک تشتێت بژم یانی کو گرێدای واقعی کوردستانی بە ڕەنگە ئەور ئینسانێکی کوردستانی دا بژێت واقعی کوردستانی بجدی بزانتن تێگەهێ تێگەهێویە کوردایەتی چاوایە کەم مەسەلا کۆتا بۆ ئێزیدیانی نەش بەر هەندێک و ئێزیدیە دێنە هەژمارتن وەکو نەتەوە کورد یانی ئەوە سەر ڤی ئەساسی کۆتا بۆ ئێزدیانە بەێ مەسەن بەڵام کێمانیەکە ئۆلیە کێمانیەکە ئۆلیە وە کچا ئەرمەنە کریستیانە بەێ کاک دەخیل کاک دەخیل کە تو دەلی بێ بدای برای خۆ یانی کۆتە ئەساسەن وەختی هاتیە دانان ئەس وابزانم وا تێگەهێم و ئەوە وەختی لەندەک دەولەتە کۆتە دەرکەفتی ئەس بژم تایبەتمەندیا خۆ بتنێ بۆ ئافرەتێ هەبوو چونکو ئافرەتە کێم کێم پەشدار بوو دەنگدانێ دا و هەلبژارتنێ دا بۆ جڤاکەکی بکەنە جڤاکەکی مەدەنیە پێشکەفتی کۆتە دەریخست بۆ ئافرەتێ دا ئافرەت زێدەتر دەسەڵاتێ دا پەیدا بکەن بەڵام من وەڵاتێت وەکی وەڵاتێ مە کە عێراق ئەم بژین و کوردستان چارچۆڤێ کوردستانێ دا ژ بەر نەبوونە دەولەتەکە مەدەنی و دستورەکی عام کوە هەموو هەموو پێک بە بژێن وەکو وەکو ئینسان وەکو تاکە کەس مە کۆتە وەهای ئەو کۆتە تێتە دەستنیشان کرن بۆ بۆ سێ چار جیهەتەکە ئەوەلەن کەم ئۆلینە کەم کەم نەتەوینە تایبەت مەندین و کە بۆ کەم ئۆلی و کەم نەتەوی تێتە دەستنیشان کرن کەم ئۆلی و کەم نەتەوی هەردووکش کریستیانات گرن بەڵام بتنێ لایەنی ئۆلیش مە ئێزدیات گرتن چونگو چارچۆڤێ کوردستانێدا ئێزدی وەکو نەتەو کوردت ئێنە دەستنیشان کرن بەڵام الهێرە ئەم مە مەحرومیەکە گەلەکە مەزنە هەی کەکێ دەقیل یانی ڕاستە ئەم کوردین هەگا ڕەسەناتیا کوردستانێ ژن نکمە بتن نکمە پەیدا ببتن بەلێ هەبوونا مەت پەرلەمانی کوردستانێ دە ئیرو پێویستەکە سەردەمە پێویستیەکە گەلەکە سەردەمە چونگو مە کەمینە ئۆلیە هەی ئۆکەی مشکیلە نینە بەڵام هەگەر ئەم کورد بین و کوردێ دروست بین من ئەو نسابێ قانونی نینە کو کەسانەکی دویشمە چونکو ئەو هژمارە هۆسایە دەنگدەرە هەلبەت منی کاک گۆدار هەلبەت مەبەستا کۆتایە ئەوە چونکو کۆتا خەڵکە نەک مەبەستای ئەوە بەلێ کاک گۆدار یانی حەتا di پەرلەمانی ئیراقێ دا ژی کۆتا ئێزدیان کێمە نەوەکی ئەس ئەس هەر دێمە سەر وێ نوقتە ژی ئەگەر من دەلیل ئەگەر بە بکورتی هەبتن ئەگەر بکورتی چونکو گەلەک وەخت ما نابتن کاک گۆدار فەرموو. عێراقیش دا وەختێ مرۆڤ ئیرۆ بێت بەرێ خۆ بدەتێ مەسەلەن ئۆلا دوێ ئۆلا دووەم یانی ئێت کوردستانێ دا برایت مەیەت مەسیحی هەرچەندە هجراوان قوەتتر بوشی ئەمە ڕەنگە کوردستانێ دا نوکا و گەلەک کێم ببن بەڵام ت کوردستانێ دا هەگەر تو بێی ئۆلا دوێ ال قەلەم بدەی ئۆلا ئێزیدیانە و هەگەر تو بێی بەرێ خۆ بدەیە پەرلەمانێ کوردستانێ مەبتونی نوینەرەکی ئەو ژ تەزکیە و پەسەندی چویە وێ دەرێ ئەلهێرە ئەوە کو غوبنەکە ئیجتیماعی غوبنەکە دیرۆکی غوبنەکە ئۆلی ئێزدیان تێتە کرن مە داخواز هەیە ژ حکوومەتە هەرێما کوردستانی بۆچی ئەم داخوازێ دکەین ڤەگەڕیانە کۆ تێ هەبتن دا ڤەگەڕیانە مکەونی ئۆلیێ دوێ نسابێ خۆی قەپ دروستی بەڵێ. پەرلەمانێ ئێ کوردستانێ دا هەبتن بەڵێ بەڵێ. لەوە ئەم داخوازا کۆ تێ دکەین هەکا مساوامێ سەر هندێ ناکەین کو نەتەوامە چیە ئەز کوردم ئان نەکوردم ئەو تشتەکە ئەمێ گەشتینە قەرارا کۆتایی خڵاس بەڵێ ئەم بەڵێ سەرکانی بەڵێ بەڵێ. کاک گۆدار کاک گۆدار کاک گۆدار ئەزی بێمە دەفتە جارەکە دی ji bo ku bizanim ka ûn daxwaza guherînê di yasayê dikin an lê gel kak Joseph min diviya bizanim kaka Joseph yanî تۆ باسی شتێک دەکەی چی بکرێ بۆ ئەوەی داواکاریەکانتان جێبەجێ بکرێت بە تایبەتیش لە ڕووی گۆڕینی یاسا یان کە ئێستا لە هەندێک لایەن باسەکەن کە یاسای هەڵبژاردنەکان هەموار بکرێ ئێوە بە تایبەتی داوای چی دەکەن؟ پێشەکی کاک دەخیل داوا لێ دەکەم وەختم بدەیتێ عادلانە. بەخوا ئەگەر ئەگەر دەرهێنەر وەختم بداتێ من وەختم دەدەمێ بەڵام ئەدەترسم دەرهێنەر وەختم نەداتێ فەرموو. مەمنون مەمنون پێشەکی من داواکاریم لە برای ئەزیزی یزیدی ئەوەیە ئیحتیاجاتی خۆ داوا بکەن حقوقی خۆتان داوای بکەن بەس نەک لەسەر حسابی خەلکی تر تکاتان لێ دەکەم ئەو کاک یوسف کاک گۆدار باسی ژمارەکان دەکات بەڵێ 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 بەس یەک دەقە من هیوادارم هیوادارم نەکەونە ئەو هەڵەدە ئەو هەڵەیە چی لە بەغدا چی لە هەرێمدا ئەوە شتێکی زۆر گرنگە چونکە قەزیەی ئێمە یەک قەزیەیە ها ئاگادار بن لە بۆ ئەو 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 مەوزوعە بۆ مەوزوعی مەسەلەی یاسا ئێمە داوامان کردووە دەنگدەری مەسیحی کەلدۆ ئاشوری سریانی مەحسور بکرێت لە بۆ قەوائیمی کەلدۆ ئاشوری سریانی نەوەک بێت دەنگ بە لیستی حزبەکان یان ئەندامی حزبەکان نەدەن. بەڵێ نەک نەوەک بێن زێرەڤانی کە سەر بە حزبی فلانە کەس حزبن بێن چەند هەزار کەس دەنگ بدەن لە بۆ یەکێکی کە دروستیان کرد دروستکردنی ئەو ئەحزابە دەسەڵاتدارن دەنگ بدرێت بۆ ئەوان بە ناوی مەسیحییەکان. باشە ئێوە لەگەڵ ئەوەدان یەک دایرە ئینتیخابی هەبێ بۆ مەسیحییەکان یان لەسەر شارەکان دایرە ئینتیخابی نا لە ئێمە شارەکان ئێمە یان چۆن؟ دەمانەوەی یەک دا یەک دائیرە بێ ئێمە هەموو هەموو داواکاری خۆمان باسمان کردووە دەمانەوەی یەک دائیرە بێ دەمانەوێ بەس مەسیحی بتوانێ دەنگ بداتە مەسیحی بەڵام ئەوە ناکەن و بە ناوی دیموقراتیەت ئێمە دەکوژن و من دەمەوێ بڵێم شتێک زۆر گرنگ هەیە ئێوە باوەڕ مەکەن کە قونسڵی ئەمریکی پێش چەند ڕۆژێک لە بە بەلاش ئەو قسەی کرد گۆتی مالە کارتۆنیەکەی کوردستان دەسەڵاتدارەکانی کوردستان باڵیۆزی بەرەو ئەمریکی بەرەو ڕوخانە. قونسڵی ئەمریکی نەبوو نووسەرێک بوو بەڵام ئەو نووسینەکەی ئەو نووسرەی بڵاوی کردبووەوە کاک جۆزیف کە بەڵێ. کە کە قونسڵ کە قونسڵ تەبەنای ئەو ئەو قسەی کرد ئەتۆ وا مەزانە بە بەلاش ئەو تەبەنای ئەو قسەی کرد بەڵێ. یانی بۆ وا ئەزانن یانی قونسڵ قونسڵ ئەوەندە غەشیمە نەتوانێ نەزانێ چی هەیە و چی نییە کەواتە ئێمە من دە ئێمە دەڵێن ئێمە دەڵێن بە ناوی دیموقراتیەت مەمان کوژن بە ناوی دیموقراتیەت ناوەرۆکی ئێمە لە عەردی باب و باپیرمان دەرمەکەن ئەمە باش نییە. بەڵێ کاک جوزیف زۆر سوپاس کاتمان زۆر کەمە بەڵام نیو دەقەیەکم هەیە بیدەم بە کاک گۆهدار کاک گۆهدار یانی ئون بکارن چ بکەن هەتاکو بکاربن کو نوێنەرێکی و یان نوێنەرێن و بکەون پەرلەمانە چ لە هەرێمی چ لە پەرلەمانی عیراقی. کاک دەخیل پەیامەک بۆ کاک جوزیفیش ک ئەم نە سراعەتەکە عرقی و قەومی داینا کاکە ئەم مطالبە هەندێ دکەین ئەم ئەم چ جار حقوقێت خۆ سەر حقوقێت ئەقەلیاتا فەرض ناکەین کەکۆ و ئەم سەر قەضیاوە شک ئەم داخوازێ دکەین کو مساوەمە هەبتن وەکو قەضیامە ئەم احتیمالە تلایەنێ ئۆلی دا ئەم شیریکێ دێکین بەڵام تلایەنێ قەومی دا وەکو مدیا کری ئەم کوردین ئەم گرێدای کوردستانینە و ئەم مستعدین بەڕەڤانیش کوردستانێ بکەین هەر چەندە مایە کریژی کو دیرۆک شاهدە بەڵام وەختێ ئیرو ئەز بێم مە چەند نوینەرێک ل پەرلەمانێ عێراقێ هەبن ئان مە ل پەرلەمانێ کوردستانێ هەبن ئەز وەکو کەمینەکە ئۆلی بەرێ خود دامێ ئەز داخواز کەم یاسایەک هەبتێن ئەو یاسایە کەمینێن ئۆلی بپارێزتن داکو گەشە پێدانە جڤاکێ گشتیێ عێراقێ دگەل بێتە ڤەکێشان دگەل دە ئێ کوردستانیژی چونکە وەکو جەنابێتە ئاگادار چەند کەمینێت ئۆلی جڤاکەکی دە هەبن ئەو کەمینێن ئۆلی دێ بنە گۆلە پاشەڕۆژێت جڤاکی کو ئەو جڤاکا گەشێ بکەتن و پێش بکەڤتن. بەس یاش خەرێ فەرتر کاک دەخیل داخوازا م بتنێ ئەوە ژ عراقێ ژ کوردستانێ ئەوە ئەم زڤرینەڤە هندەک دستوریات هندەک دستور و ئەوەلیاتێت حکومی ئێ دنیاێ حەمی کو ئیرو دنیا حەموو پێ پێش کەفتی ئەو ژی ئاڤاکرنا جڤاکەک و دەولەتەک و دستورەکی مەدەنینە بروا بکە ئەگەر تە دستورەکی مەدەنی هەبا مساوامات هەبانە و حقوقێت ئەقەلیاتا خۆت دستوری مەدەنی دا پاراستینە ئەم پێتیڤی هندێ نەدبوین کەسانە هەموو ئەندامن هەموو ئەندامن پەرلەمان دی نوێنەراتی ئاوا کرد بە گۆهدار عەلی جۆقی گەز گەلکی گەلکی سوپاسی دەکەم و کاک جۆزیف سلیوە ئەندامی بەری یێ پەرلەمانی هەرێما کوردستانی و جێگری سەرۆکی ئیتیحاد بەین النهرین ئانشتیمانی گۆهدار عەلی جۆقی میتۆلۆژ و لێکۆلەری چاندا ئێزدیان گەلەک سوپاس ژ بووە. سپاس. نها ژی ئەندامێک ئەندامەکی جڤاکên تورکمانان ئایدن مەعروف وەزیرێ پێکهاتان یێ هەرێما کوردستانا ئیراقێ بە مە رە. کاک ئایدن ئەم کاتەت باش یانی حەزم دەکرد بزانم ئەم کاتەت باش. بۆ ئێوەی تورکمان کێشەتان هەبێ لە بابەتی دەنگدان و بابەتی نوێنەرایەتی خۆتان لە پەرلەمانی هەرێمی کوردستاندا؟ بەلێ پێشەکی زۆر سوپاستان دەکەین کە بابەتی پێکهاتەکان گرنگە، بابەتێکی هەستیارە، پێویستە بە هەستیارەوە، بە حەساسەوە تەعامول لەگەڵ ئەم بابەتە بکرێت و وجودی پێکهاتەکان کە مەبدەئێکی ئەساسیە بۆ پشتیوانی کردنی لە پێکەوەژیانی نەتەوەکان و ئەدیانەکانە لە هەرێمی کوردستان لە ئێستادا کە پێکەوەژیانێکی باش هەیە و پێکەوەژیانێکی لە نێوان نەتەوەکان و ئەدیانەکان بەهێزی هەیە لە هەرێمدا. کە بەشداری پێکردنیان لە پرۆسەی سیاسی و لە بڕیارە سیاسەکان ئەمانەش ئەمەش خەتەواتێکی زۆر باشە و هەنگاوێکی زۆر باشە پێویستە کە زیاتر بەرەو پێش بڕوات و پێویستە کە زیاتر پشتیوانی پشتیوانیان بکرێت و لێرەدا کە لێستادا زۆر زیاتر باسی کۆتا ئەکرێت و و یا باسی زیاتر نوێنەرایەتی کۆتا ئەکرێت و ئەمەش خۆی لە خۆیدا بووتە گرفت یانی بووتە گرفتێکی ئەساس ئێستا دوو لایەنی سیاسی دوو لایەنی ئەساسی لە هەرێمی کوردستان کە یەک لە ناکۆچەکان یەک لە ناکۆچەکان کە باسی کۆتا دەلەن یەک لە ناکۆچە ئەساسەکان کە کۆتایە کە لێرەدا بەداخەوە کە کۆتا کۆتا بوویتە کە ناکۆکییەک لە نێوان کێشە سیاسیەکانی نێوان لایەنە سیاسیەکان نەدەبوو بگاتە بۆ ئەو بۆ ئێوە مەرحەلەیە. بۆ بۆ ئێوە کێشەیە؟ بە حەزەکەم باسی پێکهاتی تورکمان بکەی. ئێمە دەزانین پارتە سیاسیەکان بە تایبەتی پارتی و یەکێتی ناکۆکیان هەیە بە تایبەتیش لەسەر بابەتی کۆتا. دەمەوێت بزانم ئێوە چی دەڵێن؟ بۆ ئێوە جیاوازیتان هەیە لە ناو خۆتان تورکمان وەکو تورکمان یانش لەگەڵ دەسەڵاتداران و شێوەی هەلبژاردن و یاسای هەلبژارتن؟ یانی ئێمە وەکو نەتەوەی تورکمان کە نەتەوەی تورکمان نەتەوەیەکی گرنگ و ئەساسیە لە عێراق و لە هەرێمی کوردستاندا بەشدارە لە پرۆسەی سیاسی بە شێوەیەکی کارا و ئاکتیڤ لێرەدا کە باسی گرفتەکە لە نوێنەرایەتیە یان نوێنەرایەتی لە پەرلەمانی کوردستان لەوێ دەست پێکردا نوێنەرایەتی ڕاستەقینەی کۆتەکان و یا پێکهاتەکان لە ناو پەرلەمان ئێمە ئێمە لە نێو خۆمان گرفتمان نییە لە ناو خۆمان گرفتمان نییە گرفتەکە ئەوەیە کە کێشەکە کراوە بە کێشەیەکی سیاسی ئەم بابەتی باشە یانی کەواتە پێت وایە کە نوێنەرانی تورکمان لە پەرلەمانی هەرێمدا نوێنەراتی ڕاستەقینەی نوێنەری ڕاستەقینەی تورکمانەکان نین؟ یانی لێرەدا مەسەلەن نوێنەرایەتی نەتەوەی تورکمان و یا نوێنەرایەتی پێکهاتەی تورکمان لە ناو پەرلەمانی کوردستان ئەمە نوێنەرایەتی نەتەوەی خۆی دەکات و کە نوێنەرایەتی کە پێکهاتەی تورکمانەکە ئەمە ئەمە گرنگە کە لێرەدا دیارە لێرەدا کە لایەنی تر کە لایەنی تر بەداخەوە دیارە تێبینی و مڵاحەزەی هەبووە کە لەسەر ئەدای نوێنەرایەتی نەتەوەی تورکمان لە پەرلەمانی کوردستان کە زۆر باسیان لەوەیان کردووە کە کۆتاکان سەر بە لایەنێکی دیاری کراون کە بە تایبەتیش باسی پارتی ئەکەن ئێمە پێشتریش تاکیدمان کردەوە کە ئێمە وەکو نەتەوەی تورکمان وەکو پێکهاتەی تورکمان کە ئەمە بەشدارین لە پرۆسەی سیاسی لە حکومەتێکە کە ئیتیفاقمان تەحالفمان هەیە لەگەڵ پارتی، ئێمە بەشدارین لە کابینە نوێ حکومەتی هەرێمی کوردستان لە عەینی بەڵام باسی کاتیشدا ئێمە باسی کە نوێنەرایەتی ڕاستەقینە بەشدارین لە دەکەین لە کاک لە ئایدن. لە پەرلەماندا. باسی یانی نوێنەرایەتی ئێمە ئێمە ڕاستەقینە. لەگەر ئەوەداین بەڵێ. ئێمە لەگەر ئەوەداین کە ئەمە لەگەر ئەوەداین نوێنەرایەتی ڕاستەقینە گرنگە بۆ نەتەوەی کورد و بۆ نەتەوەی تورکمان و بۆ نەتەوەی کلدان و سریان و ئاشووری لە پەرلەمانی کوردستان و پێویستە و گرنگە بە نوێنەرایەتی ڕاستەقینە نوێنەرایەتی بە ئیرادەی خۆی ئەمە زیاتر دەتوانی خزمەتی ڕەوشی پێکهاتەی خۆی بکات و خزمەتی ڕەوشی نەتەوەی خۆی بکات و لێرەدا نەتەوەی تورکمان کە نەتەوەیەکی گرنگە لە هەرێمی کوردستان کە پێویستە بە شێوەیەکی باشتر و ئەکتیڤتر باشتر بەشدار بێت لە پرۆسەی سیاسی و لە بڕیارە سیاسیەکان بۆ ئەوەی زیاتر کە بەهێز بۆ بەهێزکردنی پێکەوەژیانی باشە نەتەوەکان و ئەدیانەکان. بەلێ. کاک ئایدن کاک ئایدن بە کورتی ئێستا کێشەکە یان ناکۆکیەکە لەسەر بابەتی کۆتایە و داوا دەکرێت کە بەلێ. یاسای هەڵبژاردن بگۆڕدرێ بۆ ئەوەی هەندێ داواکاری ئەملا ئەو لای دیکە مەسەلەن هەم پێکهاتەکان هەمیش پارتە سیاسیەکان جێبەجێ بکرێ. ئێوەی تورکمان ئەگەر ئەگەر هاتوو یاسای هەڵبژاردن گۆڕانکاری بەسەر هات هەموار کرا داوای چی دەکەن؟ چ گۆڕانکارییەک دەکەن یان بچ چ شێوەیەکی هەلبژارتن بکری بۆ ئەوەی تورکمانەکان ئەندامی ڕاستەقینەی خۆیان بنێرنە پەرلەمان؟ یانی پێش هەموو شتێک کە کۆتاکان وە پێکهاتەکان وە نەتەوەی تورکمان کە ئەمە دەبێت ئەمانە دوور بخرێنەوە لە کێشەی سیاسی نێوان لایەنە سیاسەکە لە ئێستادا هەیە بەداخەوە ئەمە یەک دووش ئێمە وەکو نەتەوەی تورکمان وەکو پێکهاتەی تورکمان داوە لەگەڵداین کە هەڵبژاردن لە کاتی خۆیدا بکرێت و ئەگەر هاتوو گۆڕان ئەگەر هاتوو گۆڕانکاری گۆڕانکاری لە یاسای هەڵبژاردن کرا ئێمە داواکاری داواکاریەکانمان ئەوەیە کە پێشتریش ئەمە تەئکیدمان کردووە ئێمە داوامان کردووە بە یەک بازنەیی بەشدار بن لە پرۆسەی هەڵبژاردن ئەمە گرنگە نوێنەرایەتی ڕاستەقینەی نەتەوەی تورکمان لە کۆمسیۆنی باڵای هەڵبژاردندا تەزبیت بکرێت و وجودیان هەبێت و لە عەینی کاتیدا پێشتر کە ئێمە گرفتمان هەبووە، مەشاکلمان هەبووە بە تایبەتی لە دەنگدەرانی تایبەتیدا. لە ئێستادا ئێمە داواکارین کە کۆتاکان کە کۆتاکان دوور بخرێتەوە لە هەڵبژاردنی دەنگدەرانی تایبەت لەبەرئەوەی لە دەنگدەرانی تایبەتی زیاتر کە دەستێوەردان لە کاروباری پێکهاتەکان و کۆتاکان ئەکرێت. بەڵێ. ئایدن مەعروف وەزیری پێکهاتن حکومەتە هەرێما کوردستانی ژێ بەرەی تورکمان ڕاستەخۆ بە مەڕە بوو. زۆر زۆر سوپاس. زۆر سوپاس سەرکەوتوو بن. بەرنامە هەفترەنگ بەرنامە هونەری یا بەشی کوردی لە دەنگی ئەمریکایی ئەز لوقمان ئەحمەد هەر دو هەفتی جارەکێ وە دبم گەرەکێ ناو بەخچی چاند و هونەرا رەنگین بمەرەنە. Li Tirkiye partên siyasî mijûlî amadekariyên hilbijartina ne û li Enkerê îro çend civîn hatine kirin. Niha hevkara min Ozlem Yasak bi me re ji bo bizanîn ka di wan civîna de çi hatiye gotin û em çi ji wan dizanîn. Ozlem bi xêr hatî fermo. Spas dikim Dexîl. Beriya 45 rojan hilbijartinên Serokkomarî û Parlamentoya Tirkiyê di civînên partiya de Xuya dike ku xebatên li ser û gotarên li ser van hilbijartina her ku diçe zêde dibe dexîl. Îro du civînên girîng hebû li Tirkiyeyê, yek Serokê niha Recep Tayyip Erdogan di civîna partiya xwe de axifî. Erdogan li wir partiya Îtifaqa Netew ku berbijarê wî Kemal Kiliçdaroglu ye û HDP kir armanc û wan rexne kir. Erdogan got ku dirûşma Kiliçdaroglu ku dibêje em ê biharê bînin ji bo we û soza biharê didin we, Erdogan ev dirûşma bi rengekî tund rexne kir û got ku ev îtifaqa tenê dikare biharê bibe Qendîlê, bibe Pensîlvanya û paytaxtên ku ji Tirkiyê Enqerê nefretê dikin û her wiha Kiliçda Erdogan gotara Kiliçdaroglu ku eger ew bi ser bikeve ew ê Demîrtaş û girtiyên siyasî yên din azad bike jî rexne kir û got ku ev Kiliçdaroglu hevkariya bi terorîstan re dike. Baş e. Lanê Kiliçdaroglu ew çi dibêjin li ser bersiva Erdogan dane yan ne? Hîn niha nedaye lê do di axaftinên xwe de soza dadweriyê û edalat darizandina adîl dabû. Civînek din jî dexîl Partiya Baş hevseroka wê Meral Akşener axifî. Wê jî got ku bal kişand ser girîngiya hilbijartinên çardeh Gulanê de û di axaftina xwe de got ku em ê di çardeh Gulanê de ya siberojek baş û serkeftî hilbijêrin ya jî em ê di bin siya Qesrê da ku qesra Erdogan destnîşan kir, mabesta wê em ê bi hev re winda bibin. Baş. HDP danûstan dike li ser plana xwe, planên xwe dadinê û mesela doza girtina partiyê jî danûstanan dike. Çi ji civînên wan derketine? Dexil civîna HDP'ê hîn an niha berdewam dike. Ev çend saet e dest pê kiriye. Xuya dike ku ew ê civînek Girîng û dirêj be lê li gor çavkaniyên ku me ji Enqerê û li derdora HDP'ê axifîne, ew ê di civînê de stratejî û rêkên destnîşankirina berbijarên parlamentoyê tê nîqaşkirin û li bendê ye ku û sê li ser sê xalên girîng tê nîqaş tên meşandin. Yek ew ê xuya dike ku hdp ew ê ji girtîgehan berbijeran nîşan nede, a duduyan jî xuya dike ku du serdemên wan ku qediyane wan jî nîşan nede. Her wiha li bendê ye ku sibe hdp û Partiya Çep ya Kesk beyaname yan jî daxuyaniya xwe ya Belgeya xwe ya hilbijartinan diyar bikin û bi fermî dest bi kempanyeya xwe bikin. Rapirsî çi dibêjin ên dawî? Îro sê rapirsînên din yên meha herî dawî yên meha Adarê hatin eşkerekirin. Dexîl li gor vê di ferqa di navbera rêjeya ferqa ku di navbera Erdogan û Kiliçdaroglu de xuya dike ku di navbera du û çara de cuda ye yanî diguhere lê xwe Ji vî dengên Kiliçdaroglu ji sedî hetê heta heşt û duonzdan jî dengên Kurdan yan jî hdp xuya dike. Lê sibe ku eger hdp bi fermî piştgiriya xwe bo Kiliçdaroglu jî diyar bike, xuya dike ku di rapirsînên meha Nîsanê de ev rewş hinek ti zelaltir bibe. Ez bawer dikim sibahî wê biryarên giring werin dan. Rast e. Taybetî HDP'ê tiştê ku min bihîst û min zanî peyam digihan ku sibahî wê biryarên xwe û daxuyaniyên fermî yên dawî rabegin ka ew plana wan ji hilbijartinan çi ye him ji bo mesela piştevanîkirina namzedê serokatiyê him ji bo mesela beşdariyê di hilbijartinên perleman de û kandîdên wan namzedê wan ji bo hilbijartinan him jî mesela eger hat û Dadgehê biryar da ku partiya wan were daxistin ew ê çi bikin. Her çend wan hindek nîşan diyar Ew kirin. jî tê nîqaşkirin bawer dikim di civîna îro de tu wekî tu zanî bo 451 siyasetvenên HDP'ê qedeqeya siyasî tê xwestin û tê çaverêkirin ku hdp ji bo ku tu xeterî yan jî rîsk negire ser xwe îhtimalek mezûn e ku wan wek berbijar nîşan nede. Baş e, em çi dizanin ji bo wan kesên ku navdar in di partiyê de û mesela ku gelek caran ketine jêr çavdêriyê û bin çavkirinê mebest ew e ji bo hilbijartina wan. Ji bo hilbijartinên ew çi Belê, dikin? Dexil wekî tu zanî di HDP'ê de siyaseta Kurdan de bi rastî ev demeke dirêj e rêjeyek ya jî pîvanek heye ku kesek dikare tenê du serdem ser hev bibe berbijar ya jî bide parlamenter lê xuya dike ku ev Pîvan car jî were parastin lê karbidestên HDP'ê dibêjin ku hin xal û cî hene ku dengê potansiyela dengên me gelek bilind e lê heta niha me deng me parlamenter jê dernexistiye dibe ku hin kesan ji wan derxînin. A xala dudiyan ku çima ji girtîgehan berbijaran dernaxînin ev jî naxwazin ku xeteriyek bigirin. Ozlem spas. Gelek spas Dexîl. پێش نیوەڕۆی ئەمڕۆ بەشێک لە کوردانی ڕۆژئاوا لە بەردەم بارەگای نەتەوەیەکگرتووەکان لە شاری سلێمانی گردبوونەوە. گردبوونەوەکە بە مەبەستی ئیدانەکردنی کوشتنی ئەو چوار هاووڵاتییە کوردە بوو کە لە ڕێکەوتی 20 ی ئاداری ئەمساڵ بەهۆی کردنەوەی ئاگری نەورۆز بە دەستی چەکدارەکانی ئەحرار شەرقییە نزیک لە تورکیا کوژران. ئەوان داوایان کرد لە کۆمەڵگەی ناوخۆ و دەرەوەش کە هەڵوێستیان هەبێت و ڕایانگەیاند کە لە دوای داگیرکردنی عەفرینەوە ئەمە یەکەم جار نییە کورد دەبێتە قوربانی بۆیە دەبێتن کۆمەڵگای نێودەوڵەتی ڕێگر بێت لە بەردەم گۆڕینی دیموگرافی کە بۆتە مەترسی بۆ دانیشتوانی ئەو ناوچەیە. یەکێک لە ڕێکخەرانی خۆپیشاندانی ئەمڕۆ هۆزان عەفرینی سەرۆکی ئەنجومەنی کوردانی ڕۆژئاوا ڕۆژئاوای کوردستان هەندێک داواکاری هەبوو. تورکیا تورکیا پاشەکشە بکە لە عەفرین و ئەو چەکدارانە نەمینن لە عەفرین و هەروەها ئەو گۆرتنی دیمۆگرافی کە دەستیان پێ کردووە مستەوتەنات دروست کردوونە ئەو بۆ خەلکی غەریب خەلکی غەریب هێناون تورکمان هێناون عەرەب هێناون عەفرین کاتی خۆ لە سەدا هەشتا لە 98 لە سەدا کورد بوو ئەمرۆ لە سەدا 25 کوردە ئەمە زەیتونە ئەمە زەیتون سەمبولی خەیر و بەرەکەتە سەمبولی ئاشتیە سەمبولی عەفرینە بەداخەوە ئێستا دارەکان ئەبڕن داری زەیتون ئەبڕن بۆ ئەوی سەمبول و ڕەمزی عەفرین نەمینێ. Di nava rewşa aboriya xirab û bi zehmet de xelkê Qamişlo weke hemû xelkê dî yê Sûriye meha Remezanê pîroz dikin. Peyamnêrê Dengê Amerîka li Qamişlo Zana Omer dibêje di bazaran de pêdawîstiyên Remezanê peyda dibin lê kirîn pir kêm e. Niştecihên Bakur û Rojhilatê Sûriyê meha Remezanê bi bilindbûna nirxê kel û pelan pêşwazî kirin ku ev yek bandoreke mezin li ser dabînkirina pêdiviyên meha rojiyê kiriye. Xwedê tişt nema tên kirîn, biha bûne, tu nankî ewlo dikirê bi hezar wereqî, kîloya bajana bi sê hezara bi çar hezara ye, tiştek nema tê kirîn. Niştecihên deverê gazinan ji kêmbûna dahatên xwe dikin ku beramberî buhabûna di nava bazarê de nayê beramberkirin. Karê me qehwe ye, qehweyê dişoxlim, şexîl im. Roja em 6000 e. Ana weke em rojî ne, du me çû dal mertedêla kî çar hêka ev 8000. Li aliyekî din ji ber nekontrolkirina nirxê kel û pelan di nava bazarê de nirx li her firoşgehekê ji ya din cuda ye. Qanûna me jî ev bûye erd û teleb yanî me sûk kiriye hur. Em jî dişopînin em dibînin dema piçkî yanî zêdebûn tê heyî di serê de em vana va tica wek va ticarê wilo em wan muxalefe dikin. Meha Remezanê ji bo hemwelatiyên Sûriyê bi giştî meheke cuda ye ji mehên din. Şîniyên Qamişlo weke hemû hemwelatiyên Sûriyê tevî şert û mercên dijwar ên ku dever tê re derbas dibe, hêvî dikin ku ev meh bibe meha aramiyê û xweşiyê. Zana Omer, Dengê Amerîka, Qamişlo. Zêdetirî 22 milyon mirov li wîlata Florida dijîn. Yek ji her pênc ji wana 65 salî û bi emirtir e. Ew pitir kesên xanenişîn in û heşt deverên germ dikin û herwesa cihên ku erzanî lê heye. Di vê raporta Dengê Amerîka de ji bajarê Orlando em ê şêweyê jiyanê li hin li nav wan civakên xanenişînan de bişopînin. ئەم ئەمریکیانەی کە لە کۆمەڵگایەکی خانەنشین لە ناوەندی فلۆریدادا دەژین، ئارەزووی ئەوە ناکەن کە بە هێمنی تەمەنی پیری بەڕێ بکەن. حەزم لە سەماکردن و کات بەسەربردنە، هەموو شەوێ موزیکی زیندوو، ئەوە یەکێکە لە شتە سەرنجڕاکێشەکان کە دەتوانی بەشداری تیادا بکەیت. هەستە سەر پێ و وەرە بۆ ئێرە و هەندێ هاوڕێ ببینە، کەمێک سەما بکە و یەک دوو پێک بخۆرەوە و بۆ نانخواردنیش بچۆ بۆ یەکێک لە شوێنە ناوازەکان و ڕۆژی دواییش هەمان شت بکە. هەموو شتەکان لێرە لە پێناو ئەوەدایە کە کەسانی خانەنشین دەخوازن چی بکەن، هەست بە چی دەکەن و چی دڵخۆشیان دەکات، حەزیان بە چ جۆرە میوزیکێکە. نزیکەی 80 هەزار لەم ناوچەیەدا دەژین، یەکێکە لە گەورەترین کۆمێنیتی خانەنشینان لە جیهاندا، شوێنی یاری گۆڵف و چەندین یانە و چالاکی جۆراوجۆر. People call it Disney for uh, for old people. دەتوانیت ناوی لێ بنێیت دیزنی بەساڵاچووان، لە ڕاستیشدا ئاوەهایە. هەندێک خەڵک هەن کە حەز دەکەن لە کەشێکی ئاوەهادا بژین. جۆرێکی دی لە خەڵک هەن کە حەز دەکەن لەگەڵ نەوەکانیاندا لە شوێنی دی فلۆریدا ژیان بەسەر بەرن. زۆر جار وا باسەکرێت کە خەڵکی بەتەمەن دەگەڕێن بەدوای شوێنێکی بێدەنگدا، لێرەش دەسەکەوێت، بەڵام بەسەدانی تر لەم کۆمەڵگایەدا هەن حەزیان بەو قەرەباڵغییەیە. شتی زۆرمان لە کۆمەڵگەکەدا هەیە کە بەربژێری بکەیت. ئیدی هەر کەسە و ئەوە دەدۆزێتەوە کە بۆ ئەو گونجاوە، ڕەنگە شتێک بۆ کەسێک گونجاو نەبێت، بەڵام بۆ کەسێکی دی ئاسایی بێت. سەد جۆر چالاکی هەیە لە سەماکردنەوە بۆ نواندن و گۆرانی وتن و یاریکردنی کارت. لەم کۆمەڵگایە فرسەتی باش بۆ خەڵکی بەتەمەن ڕەخساوە هەندێک شت بکەن کە زیاتر گەنج کردوویانە. هەستکردن بە هەبوونی ئاسایش و ئارامی شتێکی تری ئەم کۆمەڵگایەیە. لە ماڵەوە دوگمەیەکمان هەیە لە کاتی تەنگەتاویدا دەستی پیا دەنێیت و دێن بە پیرتەوە. بەڵام بۆ ئەم خانمە ئاهەنگەکە بەرەو کۆتایی ئەچێت، باربەراش خانووەکەی داناوە بۆ فرۆشتن، دوای سی ساڵ لە تەمەنی خانەنشینی و ژیان لە فلۆریدادا، خۆی و پیاوە 90 ساڵانەکەی دەچنەوە بۆ مەین بۆ ئەوەی. لەگەڵ نەوەکانیاندا بژین. با ڕاستگۆ بین، تا تەواوی تەمەن بە لەشێکی تەندروستەوە نامێنیتەوە. کاتێک باری تەندروستیت خراپ بێت، کەسوکارەکەت لەوێیە. لەبری ئەوەی هەست بە داروخان بکات کە لێرە دەگوێزێتەوە، لای خۆشە کە بەشێکی نوێ لە ژیان لە تەمەنی 87 ساڵیدا دەست پێکا. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا بۆ راپۆرتی دۆرا ماکوایەر لە ئۆرلاندۆی فلۆریداوە. و کاربەدەستان li wîlayeta Hawayî gotine ku wan 33 kes radestî karbidestên cîbicîkirina qanûnê kirine ji ber ku wan di ava mezin da komek dolfînên kûvî heras kirine, tengav kirine. Malevanî bi kûriya 45 metran nêzîkî cihê dolfînan di devavên Hawayî de qedexe bûye. Li sala 2021 ew qedexe hatiye danîn ji ber ku gelek gerîdeyên ku heza malevaniyan bi dolfînan re heye di deryayê de demê bêhnvedana dolfînan bi rojê têk didin. Helbet tê zanîn ku dolfîn bi şevê li xwarina xwe digerên. Helbet dîtina dolfînan jî di deryayê de ciwantirîn dîmenan dirust dike çiku ew yeke ji zîndewerên ku di deryayê de û gelkê dibêjin ku şêweyê têgihiştina wî jî zêdetir e ji ya ajelan. Vê çendê em tên dawiya bernama Kurd Connection heta sibehî her şad û bextewer bin û Xweda hafiz.